دوانزه سال بسر خوبشاندانکانی حفوی شباتی دوزار یانزه تیده پارید. هشتا که سکاری شیدان، دلبریندار و چاوروانی خودان تا مافیان بسینه تو دلن، لم ده سالات استمکاره به امید بون. پیدا گریش دکن لسر جه بجکنی دا و کاریکانی حفوی شبات و روژانی دوائی. خوشحاری ایمه لوی ابو که دادگاه سرور بید. خوشحاری ایمه لوی ابو روژه مرکزی که شرطنیه، مرکزی که پولیس، داوای کردینای بیوتا ادای ورن باو کی شهید کان کسو کاری شهید کان او بو کوجی رولا کانتن او تا رافیتی دا گاکراوه یو ارن یاسا سرورنیه اور او تا لیری بهاتی نانیه لا دا گاکانا من بین یانی کابری تاوان بار کابری رورش ویل لا تاوانه بس بداخوه لم ولاته نیاسا هيا ای من چند سال دعوا من کردو و بر دوام میشبین لسه دعوا کن من دعوا من کردو که بکوژان و تقکران بدرین دادگاهی که سربخو دو لده صلات حزب بلا هم بداخو تا ایسا او نکراو ده صلات هیچ جوابی که اوی نیاوتو هیچ یک یک لکه سکانی حفوی شبات اگلائی نکراو تو ای ما بر دوام ببین لسه دعوا کاری و رأی خو من حتا ما بیتیم بر دوام ببین لدوی او شوا ایتر هاچن لأول و سپار دمان بخواه کردو و کیس من انشاءالله خواهی گورا پیش همو کسی حق من بسینه و بردوامی شبین لسر ام دعوه کاری و دعوه ای خو من لسلیمانی سالی دوانزه همه کسو کاری شهیده کن یادی حفوی شباد دکنوا اوان دلین سورین لسر بس زاگیاندنی بکجان و سپار دنیان بدادگاهی که بیلاین بلام دلین تا دو حزبی بنماله حکمران بن خوری امیدیان حل نایت پار زر و چالکوانانی خوبشاندانی حفوی شبات و روژانی دوائی دلین یکیتی پارتی دستیان گرتوا بسر دادگاکانیش دو بحیزبی کراون او داوکاریانی لحفوی شبات هبو هیچی جابجه نکرا بلام هشتا امیدی شورشه کی ستا سری لناخی هموان دا پنگی خواردو توا لەلایەن دەسەڵاتی سیاسی و هەردوو هێزی دەسەڵاتدارەوە یەکێتی و پارتیۆم کەیسە لە کەیسێکی یاساییەوە لە کەیسێکی تاوانکاریەوە کە پێویست بوو لەلایەن دادگاوە یەکلاکرێتەوە بەرگێکی سیاسی بەبەرداکرا و کرا بە کەیسێکی سیاسی بۆ ئەوەی بەرنامەیان بۆ داڕشتبوو کە مامەڵەیەکی سیاسی لەگەڵا بکەن بەفعلی هەوڵەکان سەری گر ئەم کەیسەیان لە کەیسێکی یاساییەوە کرد بە کەیسێکی سیاسی و بەرگێکی سیاسیان بەبەردا کرد دواتر مامەڵەیەکی سیاسیشیان لەگەڵا کرد بەوەی کە کەیسەکانیان گواستەوە بۆ ژێر با بڵێن دادگاکانی ژێر دەسەڵاتی خۆیان بۆ ئەوەی چونکە ئاشکرایە دادگا لە هەرێمی کوردستانە و سەروەری یاسا لە هەرێمی کوردستانە لە ژێر پرسیارایە کە تەدەخولی دەسەڵاتی سیاسی و حکومەت و هێزە سیاسیەکان و تەنانەت شەخسەکانیش لەسەر دادگا و لەسەر بڕیارەکان چۆنە بۆ ئەوەی چۆنیان بوێ ئاوا بڕیار بدەن مستێک دەوڵەمەند و مافیا لەسەر حسابی خەڵکی کرێکار و زەحمەت کێشی ئەم کۆمەڵگایە بوون بە مەڵتی ملیۆنەر و بانقەکانی ئەوروپایان پڕ کرد لە سەروەت و سامان بۆ خۆیان و بۆ کەسوکاریان و لێسە شۆ مناڵەکانیان ئامادەکەن بۆ بەدەستەوەگرتنی دەسەڵات ئەگەر ئەو کاتە خەڵک خواست و داواکاری لەو دەسەڵاتە هەبوو بەڵام لە حەفەی شوباتا گۆڕا ئەو خواستە بوو بە خواستی بڕوخێ بوو بە خواستی وەلانانی ئەو دەسەڵاتە بوو بەوەی کە دیواری بینی خەڵک و دەسەڵات ئیتر کۆتایی هات لە حەفەی شوباتی 2011 یەکەم شەهیدی خۆپیشاندانەکان ڕێژوان عەلی بوو کە لە بەردەملقی چواری پارتی لە جادەی سالم بە گولەی پاسەوانانی ئەو بارەگایە شەهید کرا دوا بەدوای ئەوەش شەهید سورکێ و شەهید گەرمیان و شەهید هەردی و ئەوانی تر حەفەی شوبات بەلای کەسوکاری شەهیدانەوە لەبیر نەکراوە ئەوان دەڵێن ڕۆژێک هەردێت سزای بکوژان و تاوانباران لە دادگایەکی بێلایەن ببینن ڕامیار عوسمان کەناڵی پەیام سلێمانی